بناه خوای گەورە مهربان لێرەدا بەزلا چۆنێتی تۆمارکردنی نمرەکان دەکەم بۆ پۆلەکانی یەک تا نۆ. ئەگەر بمەوێت نمرەی پۆلەکانی یەکەم تا سێیەم تۆمار بکەم، دەبێت لە هەڵبژاردنی بازنە لە خوارەوە ئەم هەڵبژاردنی بازنەیە لابرم. پاشان لێرە تۆمارکردنی نمرە دادەگرم، بەڵام ئەگەر بمەوێت چار تا نۆ تۆمار بکەم، دەبێت ئێرە هەڵبژێرم. کەواتە ئەگەر ئێرەم هەڵنەبژارد، ساحەکە ئیملادا و کاتی تۆمارکردنی نمرەدا بکرم، ئەو کاتە فۆرمی پۆلی یەک تا سێم بۆ دەکاتەوە. پاشان لێرە پۆل هەڵدەبژێرم، پاشان هۆبە لێرە ئەنجا بابەت هەڵبژێرم، لێرە پاشان نمرەکانیان دەنووسی. ڕاستە خۆ دەشتوانی بێ خوارەوە هەر بۆ سەحمانی سەر کیبۆردەکە دەتوانی بێ خوارەوە و هێمای سەرەوە خوارەوە دابگریت. ئەوە وەرزی یەکەم. پاشان وەرزی دووەمیش بابەتش تیژی باماشیەوە. بەڵام لێرە دوو شێوە تۆمارکردمانی ئەزموونەکانمان هەیە کە بە 25ەکان تۆمارەکەین ڕاستخۆ، هەروەها وەرزەکانیش بە شێوەی سەد نمرەکە تۆمارەکەین. کە دەتوانی هەم بە هەڵسەنگاندنەکان نمرە تۆمارەکەی، هەم بە کۆتایی وەرزەکان کە نمرەکان بە خۆت کۆ کردەوە، پاشان نمرەکان تۆمارەکەی. بەڵام ئازانێمان بە ئەزموونەکان تۆمارەکەین بە 25ەکان. ئەگەر بە هەردووشیان تۆمارکردە و کاتە بەرنمەکە یەکەمجار حیساب بۆ 25ەکانەکەم حیساب بۆ سەد نمرەی وەرزەکە ناکەم. ئەگەر بمەوێت بسمە هۆ بێشتر، بامان شێوە لێرە هۆبەکە هەڵە دەگۆڕم، ڕاستخۆ دەچێتە هۆ بێشتر. ئەگەر بمەوێت پۆلەکەش بگۆڕم لێرە پۆل تەنە پۆلەکە دەگۆڕ، ڕاستخۆ ناوەکانت هەموو دەگۆڕێ بۆ پۆل چی تر. لێرەش ژمارەی دەرچوو لەگە ژمارەی ئەو ماوە لەگە ڕێژەی دەرچوونی ئەو بابەتەشمان پێ نیشاندا. پاشان لێرە پاشکەوتمان هەیە، پێویستە بە بەردەوامی پاشکەوت بەکاربێنین. هەروەها گۆڕینی ئەنجامیشمانەیە کە بەشەش زۆر گرنگە. هەلێرە نایە قوتابیەکەممان دەداتێت دەرنەچوو لە خولی یەکەم، مەگەرە قوتابیە لە خولی یەکەم دەرنەچوو بوو تر بەهۆی فەسڵەوە، بەهۆی وازهێنانەوە بوو، هەر شتەکەوە بوو. هەلێرە دەرنەچوو لە خولی یەکەم هەڵەبژێرین. پاشان لێرە سفرکردنی نمرەکانیشی بۆ هەڵەبژێرین. بەڵام ئەگەر قوتابیەک گواستراوە، واتە دەرزەشی هەبوو بەڵام نەقڵ بوو، لەو گریمان لە وەرزی دووەمدا نەقڵ بوو، کاتە لێرە قوتابی گواستراوەکان لێرە ساحەکەی بۆ لێ دەلو قوتابی و لێرەش سەفرکردنی نمرەکانی بۆ هەڵەبژێری بۆی دەرزەکانی بۆ سەفرکاتەوە لە تۆمار و گۆردا لێرەش ستێبینیەکت هەیە لێرە بۆی دەنووسی. ئەوان لێرە گۆڕینی ئەنجام، ئەمە تۆمارکردنی نمرەی پۆلی یەک تا سێ. بەم شێوەیە بابەتەکانیش تریش تۆمارەکەی. بۆیە من نامەوێت زۆر باسی هەمیان بکەم. لێرە دەچینە دەرەوە بۆ پۆلی چوارتانۆ. پێویستە هەڵبژاردنی بازنە هەڵبژێرین، ئەگەر نا فۆرمی چوارتانۆمان بۆ ناکاتەوە ئێرە هەڵدەبژێرین و پاشان تۆمارکردنی نمرە دادەگرین. ئێرە پۆل هەڵبژێرین، پۆلی حەوت هۆبەی ئەلف، پاشان بابەتەکان. لێرە بامان شێوە بە دوو شێوە تۆمارکردمان هەیە، ئەزموونەکانمان هەیە، وەرزەکان. پاشان لێرە نمرە تۆمارەکەین، هەمە وەرزی یەکەم وەرزەمیش بە هەمان شێوە، پۆلەکان تریش بە هەمان شێوە. ئەگەر بمەوێ بێمە خوارەوە، ڕاستخۆ بە هێمای ئەو سەحمەی سەرکی بۆردەکەم دێمە خوارەوە، بەم شێوەیە هەموو دێیەکان تۆمارکەم. پاشان کاتشکە هەموو بیستەکان کاتو دەتوانی مانگانە هەموو نمرەکان تۆمارکەی. ئەگەر بمەوێ بە شێوەی وەرزیش بێ، دێم وەرزەکان دایاگر مێرە ئەو نمرەی وەرزی یەکەم ڕاستخۆ لەسەر سەتەکە چەندی هێناوە لە وەرزی دوێمیش بە هەمان شێوە. ئەمەیان زیاتر بۆ خوێندکاری یاخود قوتابی دەرەچی. ئەگەر بمەوێ بیکەمە دەرەچیش، قوتابی دەرەچی تۆمارکەم نمرەکانی، دێمە سەر دەرەچی ڕاستەخۆ بۆ خۆی بە سەد نمرەکە دەمدادی. کەواتە لەبەرەوەی دەرەچی دەبیست دێیەکەی نییە، ڕاستەخۆ لەسەر سەد نمرە نمرەکانی بۆ تۆمارەکەی. لێرش نیشتیمانیە، لێرش بڕیار، ئەمە جارێ ئاسایی. لێرە پاشان پاشکەوتیەکەین، پاشان پێدانی نمرەی بڕیارمان هەیە. لێرە هەموو بابەتەکانمان دەنووسێ، پاشان تێگەڕای هەردوو وەرزەکەی دەنووسێ. زە نمرەی بڕیارەکەش لێرە لێرە دەتوانین دێ لێرە دەتوانین دوو نمرەی بڕیار بدێنێ. 73 هەیە دەبێتە 75، سێ نمرەی درای، دوو نمرەی درایەتی و سێشی ماوەتە، دوانی بچینە سەر خوێندکاری دواتریش. ئەم شێوەیە نمرەی بڕیار، یاخود دەتوانی هەر لێرەش ڕاستخۆ لێرە نمرەی بڕیاری بدەی، کەواتە هیچ جیاوازیان نییە، هەردووشیان یەک شێوەن. بەڵام لێرە ئاسانتر و خۆشترە، چونکە هەموو نمرەی بابەتەکانت لە پێش چاوە دەتوانی کەم بابەتیان ئەفزەلیەتی زیاترە لە بابەتەش تر. پاشان گۆڕینی ئەنجامیشمان هەیە، ئەگە قوتابێک لە خولی یەکەم دەرنەچوو بوو لێرە بۆ ئەوەی بۆ هەڵبژێری، ئەگەر گواسترا بە ئەوی بۆ هەڵبژێری و پاشان سفرکردنی نمرەکانیش بۆ هەڵبژێری، ستێبینیەکت هەیە دەینووسی. ئەمە چۆنێتی تۆمارکردنی نمرەکان بوو لە پۆلەکانی یەک تا نۆ. کەواتە بۆ تۆمارکردنی نمرەی پۆلی یەک تا سێ پێویستە هەڵبژاردنی بازنە هەڵنەبژێری، بەڵام بۆ چارتانە پێویستە هەڵبژاردنی بازنە هەڵبژێری. کەواتە بۆ ناوەندیەکان
پۆلەکانی حوتانەوە پێویست ناکە هیچ کاتێک دەستکاری هەڵبژاردنی باز نەبکەن. ڕاستخۆ باز سەحلی بدێت چکە پێویستیان بە یەک و دوو سێ نیە. هیوادارم سوتان لەوێت پێو کاتێکی خۆش بۆ هەمولایەک.